سوپاس لە بۆ خوای هەستێکی زۆر زۆر خۆشم هەیە هەستێک کە پێناسە ناکرێتن بەڕاستی ئاوات ئەو ئاواتە گەورەیەم و دوعای چەند ساڵم سوپاس لە بۆ خوای گیرا بوو زۆر زۆر سوپاسی ئێوە دەکەم سوپاسی کەناڵی پەیام دەکەم بەڕاستی چونکە هەر ئەوان بوون وایان کرد دەنگی من بگەنە بگەینتە هادی کاروان زۆر زۆر سوپاسیان دەکەم سوپاسی هادی کاروانیش دەکەم کە هەمیشە وای کردووە کە لەلایەن خەڵکەوە بە کارە باشەکانی و بە کارە چاکەکانی خزمەتی خەڵک بکاتن زۆر زۆر سوپاسی دەکەم خوا جەزای خێری بداتەوە یاڕەبی. وەڵا لەبەرکردنی فەرموودەکان بوو کە دەستخۆشیەکی زۆر زۆرم لەبۆ هات و ئەو گریانەم چونکە بەڕاستی زۆربەی خەڵک بەتایبەتی کەسە نزیکەکانم زۆر تەلەفۆنم لەبۆ دەهات دەیان گوت زۆر زۆر دووبارە دەکەینەوە زۆر دەگریین. زۆربەی خەڵکم گریاند زۆر داوای لێبوردنیان لێ دەکەم ئەگەر دڵیانم حاجز کردبیتن یان وەم کردبیتن کە بیانکەمە گریان زۆر زۆر سپاسیان دەکەم دووبارە سپاسیەوە دەکەم زۆر کاریگەری لە ژیانم کردبوو زۆر فەرموودە بوو زۆر وای کردبوو منی گۆڕی دەتوانم بڵێم لە سەتا نۆهەتی ئەو هێلینەی پێشتر نەمایمە لە سەتا نۆهەتی زۆر زۆر ژیانی گۆڕیمە بوویمە هێلینەکی دیکە. باشە.